سڵاو. بە خۆشحاڵیەوە لە چەند مانگی ڕابردووە دەروون و دیاردە وەکو یەکەم بەرنامە و یەکەم میدیا دەستمان خستە سەر دیاردەیەکی ناشرینی کۆمەڵگەی کوردی و بەشێک لە ماتۆرسوارانی کورد بەوەی کە لەگەڵ باسی ماتۆڕەکەی ناتوانی بیری فڕەفڕ و ئەو جۆرە لە پێشێلکاری و ئەو جۆرە لە ڕەوشتە بێڕێزیکردنە بەرامبەر هەر تاکێکی ئەم وڵاتە ناکرێمانە لە بیرکی. بارحاڵ بە خۆشحاڵیەوە سەرباریەوەی کە خەڵکێکی ئێجگار زۆر پەیوەندیان پێوە کردین کە دووبارە بەرنامە لەسەر ئەم دیاردەیە بکەینەوە لەبەرەوەی وەکو پێویست چارەسەر نەکراوە و بە خۆشحاڵیشەوە دەروون و دیاردە بە هەنگاوی یەکەم و کلیلی بەشێک لەو دیاردانە ئەزانن، چارەسەرکردنی بەشێک لەو دیاردانە ئازانن کە ئێمە باسیەکەین. هەڵبەتە هەر دیاردەیەک چارەسەر کرابێ لە دەروون و دیاردەوە، ئێمە لێرەوە دەسی ئەو بەڕێوبەرایەتەیە، ئەو وەزارەتە یا ئەو جێگەیە ئەگوشین کە گوێی لە بەرنمەکەی ئێمە گرتووە و کاریگەریمان دروست کردووە. بە هەر حاڵ دوای چەند مانگێک دووبارە بەرنامەمان دروست کردەوە لەسەر ئەم دیاردەیە. پێشم وایە بەپێی ئەوەی کە لەگەڵ بەڕێوبەرایەتی هاتوچۆی هەولێر و سلیمانی و بەرێوبەراتی پۆلیس قسەمان کردووە، بە خۆشحاڵیەوە ئەم بەرنمەیە ئەبێ بە هەنگاوی دووەم و کۆتایی بۆ چارەسەرکردنی ئەم دیاردەیە. هەڵبەتە دیاردەکە دووبارەیەکەمەوە، دیاردەی بێزارکردنی تاک بە تاکی ئەم وڵاتەیە، یعنی بەڕاستی کە ماتۆڕێک ئەیا بەلاتە، یعنی بیرە لە هەر جێیەک بێت بیرت نامێنێ لەبەر ئەو بێڕێزی کە هەندێک لە شۆفێری ماتۆڕەکانی کرد. بە خۆشحاڵیەوە بە میواناری هەڵکەو عەبدوڵا، شارەزای بواری هاتوچۆ. مامۆسا بەخێر بیت، خۆشحاڵە بم کە لە هەندێ بەرنامەمان لوتفە فەرمیت و بەشدارەوی، چونکە دەوڵەمەنیەکەی بەرنامەکە. بەخێر بیت. ئازیەتی کێشە. هێڤی ئومێد، توێژەری کۆمەڵایەتی، جەنابی شێ بەخێر بێی. ببورە ئەگەر کە شوهاوش وەکو پێویست نەبێت تۆزێک. مقدم بەختیار محەممەد، ئێجگار خۆشحاڵ بووم کە جەنابە ئامادە بووی، هەم وەکو ئەفسەرێکی هاتوچۆ، هەم وەک ڕاگەیاندکارێکی سەرکەوتوو کە هەمیشە من بۆ خۆم چێژم لە بەرنامەکانە بینیوە و بەرنامەکانی جەنابی شێر بەشێک بووە لە چارەسەری بوارەکەی خۆی. زۆر زۆر ئەرکی کێشا، دنیای خۆشحاڵ بووم کە بەشداری ئەم بەرنامەیەت کرد. با پۆستەکەشە بڵێین بەڕێوەبەری ڕاگەیاندن و پەیوەندییەکانی هاتوچۆی سلێمانی. دووبارە بەخێر زۆر سپاس قوربان. کاک محەمەد ئەبوبەکر ماتۆرسوار و پێم وابێ کاک محەمەد ماتۆرەکەش یەکێکە لە ناو ئەم ماتۆرانەی کە حجز کراوە کە دەستی بەسەرا گیراوە. با بە کوردی قسە بکەین. بەر لەوەی بچینە ناو بابەتەکە با بۆ بینەران ڕوون بێ، بینەری پاکێجێکمان دروست کردووە، بینەری ئەو پاکێجە بینەوە گەڕینەوە بۆ مناقەشە. فەرموو. هەندێک گەنج هەیە ینی دەیانبینین بە پێنج شەش ماتۆر سکیل بە دوای یەک دەکەون و لەسەر شەقامەکان بەناو ئەو سیارانە، ینی ئەگەر خۆشی خۆش ناوێ با منی خۆش بوێ لە جادە، ئەگەر خۆی خۆش ناوێ با منی خۆش بوێ، منیش مناڵەکەم لەگەرە. ئێستا بە دوو ڕۆژ دەتوانن سەوتت گەورە نەمێنێ، گزۆزەکان هەموو با بگۆڕن، سەوتی ناخۆش نابێ، خەڵکەکە ئیسراعەت دەکا. بەڕاستی ئەوەی مشکلە گەورەکەیان. لە 2012 وە ماتۆڕ مەمنوع کراوە کە ڕەقەم نادرێ. ئێستا عەز دەکەین هەموو ڕەقەم بدرێ، هەموو ڕەقەم بکرێ. دەنا ئەوە نییە برێ وەڵای کابرا ماتۆڕ نابێ بینێ، لە هەموو دنیا ماتۆڕ هەیە. بەس دەنگی مەکینەکەی دێ، گزۆزەکە سەوتی نییە، لە ڕێ باژۆ بە سورعەتیش بی جێ سارەی سعاز نابیتن لە ڕێ. ماتۆڕ ئێستا هەموو ستانداردە، هەموو ئەسلیە، مشکلەی نییە. ماتۆڕ دەگیرێ لەسەر سایە چێ؟ لەسەر سایەی ماتۆڕە دەنگ گەورەکان. ئێستا ماتۆڕ دێ هەموو گچکەیە. ئەدی ئەو بۆچی ئەو دەنگ گەورانە چنە کە بۆ من باسکانی لە چی دروست دەبی چی لۆ زیاد دەکەن؟ ناو ساڵە سێ گزۆز ترە چا فلتەرە کابرا دوو فلتەری کەم دەکات دەنج گەورە دەبێت ئێستا ئەوە چا فلتەرە ناوی کە ئەو دەنگەی هەموو دەپاوڵێ گچکەی دەکاتەوە وشەی سەیارەی سەوتی زۆر خۆشی دەبێت. ئەو دوکاندارانەی کە ئەو ماتۆڕسکیلانە دەفرۆشن مەنەفێستیان بە خۆیان تەبع کردیە لە دوکانی خۆیان لۆ ئەوەی کە بیفرۆشن برێنەوە مەنەفێستی لەگەر ئەوە لە دایرەی مروری بە هیچ نەوعەتی ڕەقەمی پێ ناکرێ مەنەفێست بەو شتانە دەکرێ کە گومرکی درابی و لە ڕێی گومرکیەوە مەنەفێستەکان دروست کرابن. لەبەر چ ئەوانە مەمنوع کراین یانی بەس ڕەقەمی نیە یانی. هەموو ئینجازەیان ئەو نیپاڵی بەنگلادیشی و سوری و ئینجازەی دووەلیشیانە ئی ئێرەشیانە ئی کوردستان لەوانە دەبیتن. یانی ئێستا ئێوە هەمووتان ئامادەن کە ئەو پارەیە بڕە داوا دەکرێت بۆ ڕەقەم کردن بدەن بەڵام لایەنی پەیوەندار ڕازی نین. 100 دۆلار بەس بە وەسلی دوکانی نەک بە ئەو مەنەفێست تۆش ئاو هەر هیچ جوابدانەوەی نییە. ئەمم بمکەنە حکومەت یەک ماتۆر لەو کوردستانی ناهێلم. لەبەر چی؟ مامە دەڕۆی لە پێش چ پێشکە بە پێشت دەردەچی. بەو خوا خوا دەگەر لە ترسی ماتۆر ناوێرم سارەی باشە ئەوەندە دە ماتۆر لە ترسی. دەستان خۆش کاک بەختیار پێم وابێ هاوڕان لەگەڵمانە و ئامادەبوونیشە لە بەرنامەکە بەشێک لە هاوڕاییە کە ئەمە دیاردەیەکی ناشرینی ئەم کۆمەڵگەیە ڕاستە باشە بەڵام ئەگەر تۆزێک لە مەنتەقی شا قسە بکەین پێم وابێ لە ساڵی 2012 بۆ 2013 پێدانی ژمارە بە ماتۆر قەدەغە کراوە بڕیارەکە وەستاوە کەسێکی وەکو کاک محەممەد کوڕی کوێ بکا بەسەگا ڕەنگە پێویستیشی بە ماتۆر بێ هاتوچۆی پێ بکە بەڵام ئێوە نە ڕقەمیێنێ نە حکوومەتی ژۆک و پێویست ڕێگاکانی هاتوچۆ و وەسیلەی گەیانن ئاسانە کاک محەمەد ئەگەر لە ماڵی خۆیەوە بۆ دوکانەکەی پاسێکی مەعقولە بێ کاک هەڵکەوت 500 دینارەیات و بە پاسێ ئیشی بەمە نیە بەڵام ڕەنگە گیرفانی نەیهێنێ ئۆتۆمبیل بکڕێ و ناشت هۆکاری هاتوچۆش نییە ناچارە چێ ماتۆڕەکە کرێ ماتۆڕەکەش کە ئەکڕێ قسەی خەڵک بەشێکی خەڵک ئەوەیە کە حکوومەت و جەنابتان بە بازرگانە گەورەکان ناوێرن کە ئەم ماتۆرە هێنە ئێرە بەڵام بۆ نمونەکانی کاک محەمەد ئازان و ماتۆرەکەی حیجز دەکەن و خوا نەبێ کەس نازانێ ئێستا لە کوێ فەرموو. سپاس. سەرەتا سپاس بۆ دەرفەتە دەستان خۆش بێت تەوەرەیەکی هەستیار و بایەخدارتان دەستنیشان کردووە. دەمەوێت سەرەتا دەستپێکی گفتوگۆکەمان لەو دەست پێ بکەم ڕوونکردنەوەی ئێوە بدەم کە ئێمەمانان کە لە ناو دامودەزگاکانی هاتوچۆ لە ناو هەرێمی کوردستانا کار دەکەین دەبێ حقەتێک بڵین و بە قەنەعەتێکی تەواو دەیڵێین، ئێمە نیگەرانین لەوەی کە ببینە هۆکاری زیان گەیاندن بە هیچ هاوڵاتیەک. جا چ ئەگەر شۆفێرێک هەر جۆرە ئۆتۆمبیلێک یەک سوارڕەوێکی پێ بێ یاخود ماتۆرسکیلێک. ئێمە خۆشحاڵین بەوەی ئەو هەموو ماتۆڕانەی کە گیراون لە ڕاستیدا. بەڵام زەرورەتێک کە ئەرکی قانونیمان وامان پێدەسپێرێ دەبێ هەڵوێستێکمان هەبێ دەبێ بجوڵین ناکرێت دەستەوسان بوەستین. بەڵام لێرە کۆمەڵێک ڕوونکردنەوە هەیە گرنگە ڕای گشتی لە ڕێی بەرنامەکەی بەڕێزتان بیزانێت. سەرەتا ئێمە لە ناو هاتوچۆدا وا بۆ پرسەکە دەڕوانین. ئەوانەی کە ئیمڕۆ ماتۆڕسکیل بەکاردێنن بە شێوازێکی گشتی دەکرێت کورتی بکەمەوە سێ فیئەن، سێ پۆڵێنکردنە کە یەکێکیان بەشێک لە شۆفێری ماتۆڕسکیلەکان بۆچی ماتۆڕ بەکاردێنێ بۆ ئەوەی کە پێ بچێ بۆ سەر کارەکەی ئیتر فەرمانبەرە، پیشەوەرە، کاسبە، ئامانجی ئەوەیە بۆ ئیمکانیەتی نیە ئۆتۆمبیلێک بکڕێ بۆ نمونە وەکو بەڕێزتان ئاماژەتان پێکرد هاتوچۆی پێکە ئەمە فئەیەکیانە فئەیەکی تریشان بۆ مەبەستی کەسابەت بەکاری هێنێ لە ناو کوردستاندا دەیبینین تەنانەت هەندێک ماتۆرسکیل هەیە سێتایەکان هەندێک زیادەڕۆی تێدەکرێ وەکو ئۆتۆمبیلێکی بارهەڵگر و پیکابیشی لێکردو من ئەمە پێویستە تەنزیم بکرێت لە ڕاستیدا. فئەیەکی تریشیان بۆ خۆشی و سەرکێشی و سەرچڵی و یاساشکێنیە ئەو دیمەنانی کە لە feature ەکەش بڵاو بوونەوەێ نمایشتان کرد باش شایەتی ئەم ڕاستیە دەدەن. تێڕوانینی ئێمە پێویستە ئەم فیئانە ڕێک بخرێ تەنزیم بکرێ تێڕوانینی ئێمە لە ناو هاتوچۆدا دەزانین بەکارهێنەری شەقام بۆچی بەکاری دێنێ. باشە کاک بەختیار یانی ئێستا ئێوەش ببورە تخوا ئێستا یانی ئێوەش بە جۆرێک لە جۆرەکان تێبینیتان هەیە یا ڕەخنەتان هەیە لەسەر حکوومەت کە وەکو بێگومان وەکو لەم لاوە ژمارەی ینی ینی ژمارەی قەدەغە کردووە لەم لاوە بۆچی بێگومان بێگومان تێڕوانین و گلەیی و سەرنجی ئێمە تەنها پرتۆبۆڵەیەک نییە لە ناو دام و دەستگاکانی هاتوچۆیا جێبەجێکەین بە نووسراو چەندین جار بەڕێوەبەرایەتەکانی هاتوچۆ لە هەرێمی کوردستاندا نووسراویان بەرز کردوەوە بۆ سەری خۆیان بۆ گشتی و بەڕێز وەزارەتی ناوخۆ داوامان کردووە کە دیراسەیەکی ئەم دۆخە بکرێت ئاخر منطقی تێدا نییە لە ساڵی 2012 دا بەڕێزت ئاماژەت بە قسەیەکدا دەمەوێت ڕوونی بکەمەوە دەڵیت کە ئێوە تابلۆ نادەن بە خەڵک ئێمە نین کە تابلۆ نادەین بە خەڵک ئێمە موئەسەسەیەکین کە یاسا جێبەجێ دەکەین واتە تەنفیزین تەشریعی نین ئێمە سەربەخۆ بڕیار نادەین دەناو دەنا لە ناو دەقی یاساکانی وردەکاریەکانی یاسای هاتوچۆدا ئەو یاسای کە ئیمڕۆ کاری پێ دەکرێت وەکو دەستورێک لە ناو هاتوچۆدا یاسای ژمارە 86 ساڵی 2004 لەو یاسایەدا باس لە پێدانی مۆڵەتی شۆفێری دەکا بۆ ماتۆرسوارەکان باس لە هەلومەرجی تۆمارکردنی ماتۆرسکیل باشە بەڵام بەڵام کاتێک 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 ئێوە بڕیارێکتان بۆیەت یاسایەکتان بۆیە کاتێک کە بەر لەوەی جێبەجێی کەن یعنی لەو شوێنی کە یاساکەتان بۆیە ناکرێ مناقەشەیەکی بێگومان کردومانە کاک دەروون لەم هەفتەیە بەڕێز بەربەری هاتووی پارێزگای سلێمانی نووسراوی کردووە بەرزی کردوتەوە بۆ گشتی کە پێویستە ئیتر سنوورێک بۆم حاڵەتە دابنرێ ناکرێ ئەم هەموو ماتۆڕسکیلی لەناو هەرێمی کوردستاندا هەیە پێشمان ڕێ بۆتان نییە تۆماری بکەن. بە بڕیار و فەرمان و بەنووسرا بۆمان هاتووە. ئێمە کەوتوینەتە برادەرینە کەوتوینەتە ناو دوو بەرداشەوانێ بەرداشێکیان ئەوەیە کۆمەڵێک معرقیلاتی قانونی هەیە بە نووسراو پێمان هاتووە ڕوون نییە پێمان دەڵێ تۆماری مەکە لەم لا شەوانێ کەوتوینەتە نا ئەو گلەی و گازندەی و سەرنجی میدیاکان کە ناکرێ ئەم هەموو هەڵسوکەوت و سلوکیەتە نامعقولەی کە دەکرێت لەسەر شەقامەکان لەلایەن لە ناو دوکان هەندێک لە شۆفێرەکان گەرچی ئەوەندە کەم نین زۆرن یاساشکێنی دەکەن ینی لە ڕۆژی جەژن لەم جەژنەدا لە ناو پارێزگای سلێمانی دوو کەس بە ڕوودا هاتووی گیان لێ دەستداوە دوو کەسەکە شۆفێری ماتۆرسکیلن ناکرێ ئێمە هەڵوێستە نەکەین لەبەرەوە ئەم بڕیارە هەیە جا پەیامی هاتوچوی سلێمانی چی یاخود ڕاستتر وایە بڵێم ئامانجمان چییە؟ ئایا ئامانجی هاتوچوی سلێمانی و هەموو هاتوچەکان لە ناوی هەرێمی کوردستاندا ئامانجمان ئەوەیە ئێمە ئەم ماتۆرسکیلانە بیان گرین و کەڵەکەیان بکەین و تێکیان بشکێنین و خەڵک قیروسیامان لێکردبێ نەخێروانیە ئامانجمان دەکرێ بڵێم پوختی کەم و لەم چارکارە یەک دەمانەوێ ماتۆرسکیلەکان وەک هەر سوار ڕەوێکی تر کە لەناو قانونی مرور ئاماژی پێکراوە دەبێت تۆمار بکرێ یعنی لە ڕووی ئەمنیەوە لە ڕووی قانونیەوە هەڵەیە ماتۆرسکیلێک دەڕوا ئەگەر لە مناڵی لە مناڵێک بدا بیکا بە ژێرەوە بیکوژێ تاوانێکی پێ بکرێ هەر کارێکی تری پێ بکرێ گوزەر دەکا هاوڵاتی دەڵێ چی ئەڵێ ماتۆڕێک بوو ئەی کوا ژمارەکەی کوا ڕقەمەکەی هاتوچۆ چۆن بتوانێت بیدۆزێتەوە لە ڕووی لێکۆڵینەوە چۆن دەدۆزرێتەوە ئەمە کارێک ئەمە هاتوچۆی سلێمانی لەگەڵ هاتوچەکانی تریش بێگومان لە ڕابردووە کراوە لە هەرێمی کوردستان بەڵام ئێستا لەم کاتەدا دوایمین هەوڵ کە دراوە لەلایەن هاتوچۆی سلێمانی کراوە نووسراوێکمان بەرز کردوتەوە داوا دەکەین کە بەسە چیتر دەبێ بڕیارێکمان بۆ دەربکەن چۆن ئۆتۆ یعنی ئایا ماتۆرسکیل لە ماتۆر لە ئۆتۆمبیلی بێ سەرەتا مەترسیدارتر و بەهاترە بۆ بۆ ئۆتۆمبیلی بێ سەرەتاکان بڕیارێک دەرچوو دەڵێت تۆماری بکەن ئەی بۆ بۆ سەدەها هەزار ماتۆرسکیل لە ناو هەرێمی کوردستانە ناڵێن بڕیارێک دەرکردووە با تۆماری بکەن. هاتوچوی سلێمانی داوای ئەوەی کردو داوامان کردووە کە بڕیارەکەش بڕیارێکی منطقی و معقول بێت لە قەدەر توانای خەڵک بێ یعنی بۆ نمونە ئۆتۆمبیلێک کاتێک کە بە سەرەتا دەبێ کە دەستی بەسەرا دەگیرێ غەرامەی ئازادکردن و کارە یاسایەکانی ملیۆنێک دینارە. ئەگەر ئۆتۆمبیلەکە بایی با بڵین دەستەواژە گشتەکە بایی دەفتەرێک بێ و زیاتریش بێ ماتۆرسکی یەک گەر بای 80 90 هەزاریش بێ غەرامەکەی هەر ملیۆنێک دینارە. ئەمە چ دادپەروەریکی دیارە ئەمە کارێک کارێکی تر دەرفەتم پێ بدەت دەست خۆش دەست خۆش بە کورتی چکە باش دەست خستە سەر برینەکان ئەوە ئەوە خۆی بۆ خۆی ینی پێم خۆشە کە ئەفسەرێکی باڵای پۆلیسی هاتوچۆ ئامانجی ترمان هەیە ڕەخنەی لە حکوومەت هەیە. سێ ئامانجی ترمان هەیە یەک ئامانجمان ئەوەیە لەم هەڵمەتەدا یەک دەست بکەین بە تۆمارکردنی ماتۆرسکی لە هەرێمی کوردستاندا بە هەلومەرجە یاسایەکانی بە شێوازێکی معقول و منطقی و لە قەدەر توانای بەکارهێنەری ماتۆرسکی ئەمە یەک دوو دەبێ شۆفێری ماتۆڕسکیلەکان ناچار بکرێن بەپێی قانون ناچار بکرێن کە مۆڵەتی شۆفێریان پێ بێ دەبێ مۆڵەتدار بن مۆڵەتدار بەو مەعنایە نا بە مۆڵەتی شۆفێری ماتۆر نەوەستاوە. بەڵێ نەخێر هەیە باش هەیە ئەمە ئەمە کارێکی تر ئەمە دەکرێ هاتوچۆ دەکرێت ئیجرائاتی زیاتر لەسەر بکە ئەمە کارێک کارێکی تر ئەوەیە. دەمانەوێت لە ڕێی ئەم هەڵمەتە وا لە شۆفێری ماتۆڕسکیلەکان بکەین هۆکارەکانی سەلامەتی بەکاربێنن. ئەوانی کە دەبنە قوربانی لە ڕووداوەکانی هاتوچۆ ماتۆڕسکیلەکان هی ئەوەیە کە کڵاوی سەر ڕاستە کڵاو و دەستکێش دەبێ ناچاریان بکەین لەبەر خاتری سەلامەتی خۆیان ئەم باش. هۆکارانە بەکاربێنن. باش. کارێکی تر ئەوەیە دەبێ بە پێی قانون ئیلزام بکرێن کە پابەند بن بە یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ. ئەو وا دەزانێ لە یاسا بەدەرە، traffic light ەکە ڕەنگی سوورە، لێدا دەڕوات، وازانی تر تاو یاسا شمولی ئەو ناکا. کارێکی تریش ئەوەیە کە بەلامانەوە گرنگە، ئامانجی سەرەکیمان ئەوەیە، یەکێک لە ئامانجەکانیش لە ڕاستیدا ئەوەیە ئەم دیاردەی گۆڕینی ساڵانسایە و بێزارکردنی خەڵک و تاو خەڵک ئەعسابی پێدەسووتێ، دەبێ ئەمە سنووردار بکرێت، چارەسەر بکرێ. ئەمە ئەگەر لە ڕێی هەڵمەتێکی هاوشێوەی ئەمانە نەکرێ، دەست خۆش. وەکو ئەوە دەبێ کە دەبینین لە کوردستان چی گوزەراوە. دەست خۆش کاک هەڵکەوت وەکو شارەزایەکی هاتوچۆ چی بەم گۆڕەپانە ئەڵێیت ئەم هەموو ماتۆڕە تیایەتی وابزانم ئێستا ئەمە یەک دوانێکیان لەبەر دەمی خۆمانایە پێم وابێ بەخوا لەوە چێت هزار کیلۆمەتر نەڕۆشتبێت چی بەم دیاردەیە ئەڵێ یعنی ئەمە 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 نابەرامبەری یاسایە ئەمە ئەو قسانەیە کە هەمیشە خەڵکێک لە social media و بۆمانە نووسێ کاڵێم حکوومەتە خۆشی نازانێت چیەکە یعنی لەم لاوە ژمارە نایە لەو لاوە بازرگانەکان خۆمانە بە ئەلیکۆپتەر هەڵنایرێنە خوارەوە هەر لە سنوورەکانەوەیە لەم لاوە لەم لاوە تابلۆی نایەتێ لەم لاوە لە سنوورەکانەوەی هێنێ کەسی چۆک و کاک محەممەد و نمونونەکانی ئەیکڕن لە مەفرەزەیەکی پۆلیس هاتوچوە ئەگیرێ و لێرە فڕێیرێ ئەمە چی بەم بەم هاوکێشەیە ئەڵێ؟ لە ڕاستیا کاک بەختیار تێبینی جوانی دەربڕی و ئەکرێ ئێمە لە موناقەشەکانمانا دەوڵەمەندتری بکەین و بتوانین سەرەنجام بەرنامەکەی تۆ بە هەندێ دەستکەوت بچێتە دەرەوە کە هەم حکوومەت سوودی لێ وەربگرێ هەم لایەنە پەیوەندیدارەکان. من سەرەتا بە تەشبیهێک دەست پێ دەکەم کە تەواوکەر یانی هەمان قسەکەی تۆیە کە کردت بازرگانەکان و ئەمانە ئێمە لە کوردستانە وا هەستەکەین خەڵکانێک لە دەرەوەی هەرێم تلیاک دێننە ناوەوە و لە بازاڕە دەیفرۆشن باش ماتۆڕ ێننە ناوەوە و لە ناو شارە دەیفرۆشن ئەوەی کە ئەیفرۆشێ تلیاک فرۆشەکە هیچ مامەڵەیەکی یاسایی لەگەڵ ناکرێت دوکانەکەی ئاشکرایە تابلۆی هەیە ڕقەمی مۆبایلی هەیە ئەوە تا وەرەقەی ڕسمیشێ بە سەد این بۆ دروستەکە کە لە لای دایرەی هاتوچۆ قیمەتی نییە یعنی نایاساییە باشە. بەڵام لە هەمان کاتا ئەو کەسەی کە پێویستی بە تلیاکەکە هەیە یا پێی ڕاهاتوە یا مشکلەیەکی هەیە تەماشاکەی ئەو دەستگیرەکرێ و زەرەرمەند دەبێت. واتە ئەمە بۆ خۆی یەکەمین شت کە پێویستە حکوومەت هەڵوەستەی لە ئاستا بکا، ئێمە لە زۆر بواردا یاسا شکێنیمان هەیە. خانوو بە تەجاوز دروست دەکرێ، سەر شۆستەی شەقامەکان بە تەجاوز داگیرەکرێت و پیادە ناچارە بچێتە سەر شەقامەکە، بە دەیان دیاردەی یاسا شکێنیمان هەیە. کاتی ئەوە هاتووە حوکمڕانی ئێمە ئەو دیاردانەی کە یاسا شکێنییە مامەڵەیەکی یاسایی لەگەڵ بکا، چارەسەری بۆ بدۆزێتەوە. ڕاستە. لەناو قسەکانی تۆیا وا ئینتیباعێ دروست بوو کە ماتۆرسوار ماتۆرسوارەکانمان هەمووی خراپە یعنی ئەو نییە بە گشتی کە پیشەرەکە بەڵێ بەڵێ پیشەرەکە ئەوە نییە ڕاستە هەڵبەتە بەزەمەیە ڕاستکردنێکی بچووک بکەم هەڵبەتە ئێمە فۆرمی بەرنامەکە وایە ئێمە لەسەر دیاردە ناشرینەکان قسە خۆ ئەگەر لە سا بیستیشی بە دڵنیاییەوە من با ڕقم نەڵێم بەڵام لە سا 20 بۆ سەرەوەی ئەکید کۆمەڵی خەڵکانێکە کە بۆ ئیشوکاری ڕۆژانە بەکارێنە بەڵام ئێمە بەرنامەمان لەسەر ئەو لە سا هەفتایە کردووە نازانم یا لە سا چەنە کە ئەو دیاردە ناشرینەی دروست کردووە کە هەمومانی بێزار کردووە و بووشە بەگرێکەوەیەک بخەم فەرموو کە لە هەموو دنیادا ئێستا ماتۆڕ بۆ خۆی بە هەموو جۆرەکانیەوە ئامڕازی گواستنەوەیە بۆ ئەو سێ ئامانجەی کە جەنابت باست کرد هەیە بۆ کار بەکاری دێنێ هەیە وەکو گەنج سەرچڵی پێوە دەکا ئەوەی کاک بەختیار باسی کرد بۆ هەموو ئەمانە بەکار دێ. گرنگ ئەوەیە ئێمە ناتوانین خەڵکی کوردستان وا تێبگەیەنین وەکو بەڕێزێک لە ناو ئوتومبیلەکە وتی کە من هەرچی ماتۆڕسوارە هەرچی ماتۆڕە لە کوردستانا دەیشکێنم بۆ؟ چونکە هەم هۆکاری ئابووری هەیە هەم هۆکاری خێرایی هەیە و هەم کۆمەڵی هۆکاری تر وا دەکا کە هۆکاری ئیجابین. ئیجابین کە خەڵک ناچارە پەنا بە سوارڕەوێکی تریش ببەستێ یانی پشتی پێ ببەستێ کە وەکو ئوتوموبیل گرنگە جا ئەو ئوتومبیلە ئوتومبیلی تایبەتە ئوتومبیلی پاسە لۆریە هەچی ئامرازێکە بۆ کە مرۆڤ بەکاری دێنێ بۆیە ئەوەی کە پێویستە بەشێ لەو سەرچڵیانە یانی من پێم وایە یەکەم ئێمە ئامارێکمان نییە وەکو ڕەقەم کە بزانین ئەوانەی ئەم سەرپێچییە هەرە زۆرانە دەکەن ژمارەکەی چەندە؟ ئەگەر لەبەر دەستمانا بوایە ئێستا. ئەمانتوانی بە زانستی بە ڕقەمێک لاتە بە زانستی یعنی ئەوانەی کە یاساشکێنی لە بواری هاتوچۆیان نەک ئەوەی کە مۆڵەتی نییە تەواوە یعنی مغامەرەکان. قسەی کاک هەڵکەوت زۆر زۆر بەجێیە لە ڕاستیدا ئەو ژمارەیە کە نییە لەبەرەوەی سەرپێچەکان کاتین و سەرپێین لەبەر چاوی جەنابت کە سەرپێچیەکات کاتێک کە مرویرێک دەبینێ هەوڵ دەدا التیزامەکە ئێمە ئەو دیوەی دەبینین. دەست خۆش دەست بۆیە ژمارەیەک نییە. نەخێر نییە. ئینجا ئەگەر ئێمە ئەو ژمارەیەمان لەبەر دەستا بووایە ئەمانتوانی زانستی تر قسەی لەسەر بکەین. خاڵێکی تر با ئێمە بەرنامەکە بەو ئاڕاستەیە بەرین کە بزانین ئەم گەنج ئەم خەڵکەی کە ماتۆڕ لێ دەخورێ بۆچی ئەم دیاردانەی لێ ئەکەوێتەوە؟ بە ڕای من کۆمەڵی هۆکاری هەیە. یەکەم ئێمە لە هەرێمی کوردستانە تا ئێستا مۆڵەتی ماتۆڕمان نییە نە بە دەورە نە بە خول نە بە چوارچێوەیە بۆی دانەنراوە کە یەکێک بڕاتە بەڕێوبەرێتی هاتوچۆ لە سلێمانی هەولێر دهۆک بڵێ ئەمە چۆن مۆڵەتی تایبەتیت هەیە؟ باشە باش باشە بەپێی یاسای نێودەوڵەتی ینی بەپێی یاسا جیهانەکان ئەبێ خول ببینیەوە نیە یعنی چۆن تۆ فێری ینی چۆن ئەو ئەو شتانەتان نییە کاک بەختیار؟ ببورە وەڵا با تەوزیحێک بدەم کاک هەڵکەوت لە ناو بەشی مۆڵەتی شۆفێری هۆبەی ماتۆرسکیل هەیە و ترایی تایبەت ینی تاقیکردنەوەی پراکتیشی پراکتیکی هەیە بەڵام ڕنگ نییە ڕنگ نییە مۆڵەتیش ڕنگ نییە ئەستوور پتەو بێت بەو شێوەیە نییە ینی کە بڵێم تا ئێستا نییە کاک محەممەد تۆ مۆڵەتی ماتۆر ماتۆرە هەیە؟ نانیمە. ماتۆرە نییە بە پێوەی کە ئەو هاوڕیانەی کە هەڵبەتە ینی ڕەنگە چەند هاوڕێکی تریشە بناسی کە ماتۆر سوارن چۆن چۆنی مۆڵەتیان دەرهێناوە یا مۆڵە دەرهێنانەکە قورسە ئاسانە؟ مۆڵە دەرێنانەکە هەتا حدێک ئاسانە پەیوەندیەکە بە نووسینگەیەک و کڕاسەیەک ڕاکێشێت باشە دوایەوە بەپێی ڕێنمایەکانی یاسای هاتوچۆ پەیوەندیەکە بە دایرەی مرور یعنی وەکو با ڕوون قسە بکەین یعنی چۆن ئەڵێی کاک هەڵکەوتیش ینی هەستەکەم ڕووناکی قسەکەی لەوا بوو کە ڕووناکی خست بۆ سەر ئەوەی کە ئەو جدیاتی کە لەسەر شۆفێرێکی با بڵین قەمەرە هەیە شۆفێرێکی ئۆتۆمبیل هەیە لەسەر ئەو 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 تەرکیزە لەسەر شۆفێرێکی با بڵین ماتۆر سوارێک نییە ڕاستە؟ بەڵێ ڕاستە. باشە تۆ ماتۆڕەکە بۆچی ژیرا کاک محەممەد؟ من ماتۆڕەکەم ڕاستەکەی هاتوچۆی ڕۆژانەی من بۆ سەرکارەکەم بە ماتۆڕە. باشە. چونکە من گەنجێکم هەموو گەنجێ گەنجێ ئاواتەخوازە بۆ سیارێک ئیمکانێتی نییە بیکڕێت. باشە. گەنجەیە گیرفانی ئەو بڕە پارەی تیا نیە کە بە تەکسی هاتوچۆی پێ بکات. گەنجەیە ڕەنگە گیرفانی ماتۆڕەکەشی تیا نەبێت. بەڵێ من خودی خۆمە ماتۆڕم بۆ هاتوچۆی سەر کارەکەم کڕی کە هەتا حەدێک ماڵم دوورە لە شوێنی کارەکەمەوە. باشە. هۆکاری گرتنی ماتۆڕەکەی من لە گەڕێکی ڕێعایە بۆ نان خواردنێک ڕۆشتم لەسەر جادەکە وەستا بوو وەختێکم زیاتر لە حملەی ماتۆڕەکەیە چەند ماتۆڕێک بار کرا و ماتۆڕەکەی منیشی پێوە بار کرا ئەمە هۆکارەکەی بوو. هیچ یانی هیچ سەرکێشیەکە نەکردبووە نەیان بینی بوو بە شتێک هیچ سەرکێشیەک نەکرد و تەنها ماتۆڕەکەم وەستا بوو. باشە مەسەلەن چی بە حکوومەت ئەڵێی تۆ؟ وەڵی ناڵێم چی بە بەڕێوەبەرایەتی هاتوچۆ ئەڵێ چونکە وەکوو کاک بەختیار خۆی فەرمووی بەڕێوەبەرایەتی هاتوچۆش ڕەنگە لە تۆ زیاتر تێبینی لەسەر ئەو بڕیارانە هەبێت کە حکوومەت هەیە. لە ڕووی حکوومەتی هەرێمی کوردستان و بەڕێوەبەرایەتی هاتوچۆ و هێزەکانی ناوخۆ هێزەکانی ئاسایش ئەم قەرارە کە دەریان کردووە حەملەی ماتۆڕ لە ڕاستیا تەڕ وشک بەیەکەوە سووتێنێت. یانی تۆ سێرەکەی کابرا ماتۆڕێک ئەکرێ ماتۆڕێکی سێ تایە بۆ کەسابەت پانزە وەرەقەی پێیا ڕەقەمە لە حەملەی ماتۆڕەکەیا ڕەقەم و بێ ڕەقەم بار ئەکرێت باشە؟ بەس با من تەوزیحێک بب باش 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 من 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 بەڕاستی لێرەوە یعنی هەمیشە ئەم قسەیە دووبارەکەم و ئێمە چەند ڕۆژێکە خەریکی ئەم بەرنامەین و چەند ڕۆژێکیش ئەم بەرنامەیەمان دروست کردووە و خەریکی بەدواداچوونین هەم خۆم هەم producer ە بەڕێزەکان و دەرهێنەری بەرنامەکە یعنی ئا بەم نیو سەعاتەی بەرنامەکە کاک هەڵکەوت ئەگەر من سەرۆکی حکوومەت بم یان ئەگەر من وەزیری ناوخۆ بم یا من ئەگەر پلەیەکی باڵای ئەم وڵاتەمە بێ بڕوام پێ بکە بە دوو سەعات چارەسەری ئەم ئەم کێشەیە ئەکرێت ئەم کێشەیە کێشەیەکی ئەگەر قورس نییە بەڕاستی ئەگەر کاک هەڵکەوت هاوڕای لەگەڵمان چونکە تۆزێ تەحەدایەکی ئەو بوو. قورسە ئەم کێشەیە؟ بەڕاستی بەڕاستی ئەزانی کاک دەرو من ویستم ئیزافە بخەمە سەر ئەو قسانەی خۆم ئەگەر ڕێگەم پێ بدەی بۆی تەواوی بکەم. مەسەلەی کاک بەختیار وتی مۆڵەت هەیە من کە ئەڵێم تۆ سیستەمێکت هەیە بۆ مۆڵەت پێدان ئەبێ ئەو سیستەمە لە ڕووی زانستیەوە هەموو مەرجەکانی سیستەمی تێدا بێت وایە. ئێمە وەختی خۆی کە مۆڵەتی تایبەت بە شێوازی دانیمارکی کاک بەختیار خۆی ئاگادارە لە سلێمانی دەستی پێکرد شتێک لە ماتۆڕ دەستی پێکرد ئەو کاتە مامۆستا سیروان لە هۆڵەنداوە هاتبۆوە بەڵام ئێمە ماتۆڕ لە ڕووی نێودەوڵەتیەوە سێ جۆر ماتۆڕمان هەیە یەکێکمان هەیە پێوتێ A A یەک و A دووی پێوترێ ئەمە بە پێی خێرایی بە پێی بەکارهێنانی لەسەر شەقام شێوازی بەکارهێنانی جیاوازە و دەورەکانیش کە لە وڵاتانی پێشکەوتوو دەکرێت دەورەکانی جیاوازە من پێم وایە بەشێک لەوانەی کە لەسەر شەقامن ناڵێم ئەوانەی سەرچڵی دەکەن کە ژمارەیان نازانم چەنە بەشێ لەمانە پەروەردە نەکراون کە شارەزا بێ بە ڕێنمایی و یاساکانی هاتووچۆ و ئەمە ئایا دەگەڕێتەوە بۆ ئەوەی مەرکەزییەن یانی وەکو مەرکەزی لە وەزارەتی ناوخۆوە. شێوازێکی مۆڵەت پێدان دانەنراوە کە بەکار بهێنرێ بۆ ئەوەی ئەوانە بزانن بە مۆدێلێکیش کاک ئەڵکەوت بکرێ بە مۆدێلێک کە بۆ نمونە ئێستا بووە بە مۆدێل پێشوی دەست بیتە سوکانی ئۆتۆمبیلەکە دەزانی کە بێ مۆڵەت هەیە بەڵام بۆ ماتۆرسوارێک نەک یعنی ئەم شتە نەبووە بە مۆدێل یان نەبووە بە کلتور تیایە. تۆ نەشارەزایی ئەوانی کە لەسەر شەقامن مەسەر هەندێ کەس ئەمە نەکە بینیمان پاڵەوان بازی دەکا بەسەر ماتۆڕەکەیەوە. بەشێکی زۆر لەمانەی کە پێویستیان بە مۆڵەتی ماتۆر و ماتۆر لێخوڕین هەیە پێویستیان بەوە هەیە پەروەردە بکرێن چونکە حتا مۆتەر مۆڵەتی تایبەتی ئەگەر تۆ پەروەردەی نەکەی خۆ ناتوانێت ئۆتۆمبیل بە باشی لێخوڕێت ئێستا ئێمە باسی ئەوە کەین ماتۆڕێک لە پڕ پێچ دەکاتەوە وەرە بەس کامێرەکەی خۆت دەرکە لە ناو سلێمانی لە هەولێر ئەتوانم لە یەک ڕۆژا بە سەدان مخالفاتی مروری ئۆتۆمۆبیلی تایبەتێ بۆ دەربێنم کە چی دەکەن و زۆر مەترسیداریشە و هیچ شتێکی ئەو تۆش بە گەورەی بەرامبەریان ناکرێت ینی بەس لە traffic light ێکی سوورە لە هەموو گۆڕانێکی سەوز بۆ سوور لەناو ئەم شاری سلێمانێ لە هەولێر زیاتر لە شوێنێکی تر زیاتر لە چوار کەس لە گڵۆپی سوورەدا ئەمە واتە ئەو مۆڵەتیشی بە ڕسمی وەرگتووە بەڵام خەڵکەکە tendency ێک یعنی مەیلێکی سەرچڵیان تێدا هەیە. ئەمە تەنیا ماتۆر پاسکیل ماتۆر سوارەکان نین کە ئەم جۆرە ممارەساتانە دەکەن، بەڵام ئێمە ئیمڕۆ قسە لەسەر ماتۆر سواری دەکەین. بۆی ئەم دیاردەیە حەل کەین بە کورتی پێویستی بە چەند شتێ هەیە. یەک، پێویستە چوارچێوەیەک بۆ ماتۆر لێخوڕین لە کوردستانا دابنرێ. پێویستە چوارچێوەیە دابنرێ، دانەنراوە. یاسا عێراقیەکەشمان هەیە و ئەمەی لە کوردستانیش کە هێشتا چوارچێوەی ڕوون نییە. دوو، پێویست بەوە ناکا لە ساڵی 2012 وە ئیتر ڕێگە بەوە نەدرێ کە ماتۆر تۆمار کرێ. خاڵی سێ، ڕێگەن ئەمانە کە پانەکرێنەوە، ئێ دەرگا بکەنەوە با بە شێوەی ئوسوڵی ماتۆر بە شێوەی بازرگانی داخڵ بێ. وەنیە؟ بۆی خەڵک ئیتر بڕوا بە شێوەی ڕەسمی بیکڕێ و بڕوا لە بەڕێوەبەرێتی هاتووچۆ بە پێی هەر سێ category ەکە تۆماری بکا و بۆی بتوانێ لێی خوڕێ. خاڵێکی تر، ئیلزامییەن وەکوو ئەوەی کاک بەختیار بوو باسی کرد، مۆڵەت وەربگرێ. کە مۆڵەتی وەرگرت لە هەموو ڕێنمایی و یاساکان تێگا، ئەو کاتە کە چووە سەر شەقام بە باشی لێخوڕێ. ئەوانەی تر کە دەمێننەوە ئەو موغامەرانە دەکەن، ئەو کاتە لە نەتیجەی یاسا و دەورە و ئەوانە بە شێوەیە چارەسەر دەبن. یانی قورس نییە بەڕاستی. زۆر قورس نییە بەڕای من. باشە هێڤی خان دووبارە بەخێر بێی، ببورە ئەخیر میوان هاتمە لات، من بە پێی پێویستی ئەمەیە مناقەشە و قسە بکەین. هۆکار چییە کە بەشێک لەو گەنجانە ئەو سەرکێشانە بۆ ماتۆڕەوە کەن یا هۆکار چییە بەوەی کە ئەم گەنجانە چێژ لەوە ئەبینێ ئەگجۆزی ماتۆڕەکەی چوار فلتەری تایە ئەیگا بە فلتەرێ جا هەر تیایە نایەڵێ بۆی کە ئەو فڕە فڕە بکات و خەڵک ئیزعاج کە هۆکار چییە؟ هۆکار چییە بە کورتەکەی پیانی با بە کورتتر پێ بڵێم هۆکار چییە کە ئێمە چێژ لە ئیزعاجکردنی یەکتری ئەبینین؟ دەستان خۆش بێت هیواخوازم ئەو دروشمەی کە بەرنامەی دەروون و دیاردە هەیەتی ئەمڕۆ بە تەواوەتی جێبەجێی کەین چارەسەر بێت نەک وروژاندن. ئەو feature ی کە بەڕێزتان ئامادەتان کردبوو دەستان خۆش بێت و بەشێکی زۆر ئەگەر سەیری ڕێگاوبانەکان بکەین ئەوانەی کە ماتۆر بەکارێنن گەنجن زۆرینەیان لە خوار تەمەنی 18 ساڵۆن ئەمانە لە ڕوە دەرونیەکەوە حەزیان لە سەرکێشیە حەزیان لە خۆ دەرخستنە ئەیەوێت خۆی دەربخا ئیتر بۆی گرنگ نییە تۆ بێزارەکات ئەو بێزارەکات هەرچیەک بکات گرنگەوەی ئەم خۆی دەرخات لەنای هاوڕێکانیا بڵێت ئەها ماتۆڕەکەی من ئەو دەنگەی هەیە ئەها توانیم ئەوانی کە بێزار بکەم. کەواتە ئەمە حەزێکە لە مرۆڤ هەیە و تۆ ناتوانی بە مرۆڤێک بڵێ من ئەم حەزت لێ قەتعەکەم ناتوانی ڕێگری لێ بکەی لەمەیە بۆیە ئەبێت هەوڵ بین کە ڕێگایەکی تەندروستی پێ پیشان بین ڕێگایەک کە باشتر هەنگاوەکانی بنێت. سەرنجێک کەم هەبوو لەسەرەوەی کە زۆرێک لەم ماتۆڕانەی کە ئێستا بینیم لە پشتی ئێمەوەن بەشێکی باشیان ئەو ماتۆڕانەن کە delivery ن واتە خواردن ئەگەیەنن بۆ ئەو ماڵانە. ئەگەر پرسیارەکە ئەوە بێت بۆچی ئەمانە سەرکەشی ئەکەن بەشێکی زۆر لە خاوەنی ڕێستۆرانتەکان داوای لێکەن کە خێرا بڕوا ئیتر بۆی گرنگ نییە لە سوورەیە لە زەردەیە گرنگ ئەوەیە لەم کاتەی کە موشتەریەکە ئەیەوێت خواردنەکە بگاتە لای و ئەتوانین بڵێین بەشێک لە خەتاکە بۆ خەڵکەکەش ئەگەڕێتەوە کاتێک تر نزیکە بێتەوە لەو کاژمێرە خێراکە پەلەمە درەنگە ئەمیش وای لێکات کە خێراتر بڕوا ئیتر بۆی گرنگ نییە تۆ بێزارەکە بێزارت ناکە گرنگی ئەم کارەکەی خۆی بە باشی بکە و بەشێک لەو شوێنانەی کە ئەو کەسانە وەرەگرن کە کاری delivery بکەن من تاکو ئێستا نەمبینیوە هیچ ڕێنماییەکیان هەبێ بۆم نەبڵێ لەسەر خۆ بە هێواش بە خەڵک بێزار مەکە نا بەس گرنگەوە تۆ کاتێک کارمەندێکی باشی کە بتوانی بە خێرایی بگەیەنی. گرنگی شێ وروژان بەڕاستی کاک بەختیار من ئەمێ وەڵام وەرگرم کاتێک مەسەلەن هەندێ ڕێستۆرانتی گەورە لە سلەیمانی و هەولێرە. و لە شارەکانی تریشە، بەڵام ئێمە زیاتر لە هەولێر و سلیمانیە ژین و ئەیبینین. کۆمەڵێ ڕێستۆرانت و چێشخانەی گەورە لەم لەم شارانە delivery یان هەیە و ناویان بە بەشێک لەم ماتۆرانەشەوە تاقوتەرایان بینم کە با بڵێن گیراون لێرە. هیچ ڕێنمایەکی هاتوچۆ هەیە بۆ خاوەنی ڕێستۆرانتەکە کا کاتێک مەسەلەن دە ماتۆر بەرەڵای کۆڵانەکان و شارەکان ئەکات بەبێ ئەوەی کە بزانێت چیە و چی نیە ڕەنگە هۆکاری خاوەنی ڕێستۆرانتەکە تەنها ئەوە بێ ئەم ماتۆڕە بە مانگی 100 هزاریشی بۆکە ئەم بە 9000 90 هزارەکە هەڵبژێرێ لەبەر خاتری گیرفانی خۆی هیچ ڕێنماییەکی هاتوچۆ هەیە بۆ ئەو ڕێستۆرانت و بۆ ئەو ماتۆرانەی کە ئیشی delivery یەکەن با بڵێین؟ ببورن خۆی لە ڕاستیدا گرفتەکە ئەوەیە وەک کورد دەڵێ ئێمە برینمان نەکولێتەوە بەم جۆرە سەرنجانە لەبەرەوەی سەرنجێکی ڕاستی و دروستن بەرامبەر بەوە دەبێ ئەنتەرناتیڤ یاسایەکیشتان پێ نییە. کێشەکە ئەوەیە کە بواری هاتوچۆ بە شێوازێکی گشتی لە ناو هەرێمی کوردستان یەکێکە لە بوارە پەراوێز خراوەکان. بینەری بەرنامەکانی جەنابت بووم زۆر بە جورئەتەوە دەست خستۆتە سەر برینەکان من ئەمەوێ حەتا یانی بۆم گرنگ نییە ناوی ئەو بەرپرسانەش بڵێین کە خەمساردن لەم دیاردانە بۆ من زۆر زۆر گرنگە گیرفانی کاک محەممەد و نمونەکانی گیرفانی هەریەک لەم ماتۆرانی کەش یعنی بە دڵنیاییەوە ماتۆری تایە کە خاوەنەکەی وەکو کاک محەممەدە شانی ئەوە نییە کە ئەوە ئەوە ئاوای لێکراوە. یعنی گرفتی بۆ دروست کردووە زەرری لە گیرفانی یاوە ڕەنگە ئەوە ئەوە بە ساڵێک توانی بێتی ماتۆڕێ بکرێ یعنی من بۆیە پێم خۆشە لێرەوە ئێوەمانان بە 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 عەمەلی لە ناو ئەم ئەم دیاردەیە و لە ناو ئەم کێشیان بۆی کە بە تومی دەستخینە سەر برینەکان حتا ناوی ئەو بەرپرسانەش بڵێن ناوی ئەو کەسانە بڵێن کە خەمساردیان هەیە لەم وڵاتە و دەردی جەنابت فەرمووت تەڕ وشک بەیەکەوە سووتێن. بەڵێ ئاخر لە ناو هەرێمی کوردستاندا تا ئێستا میکانیزمێک وەکو بەڕێز کاک هەڵکەوت ئاماژەی پێکرد مەرکەزیەتێک نییە لە پێدانی مۆڵەتی شۆفێری هەرێمێک کە ئەم چەند پارێزگایی کە لێی پێک دێت کە دەیبینین و ئەو مەساحە و عەدەدی سوکانی کە تێیدایە ڕاستە بەپێی یاسا هەلومەرجەکانی پێدانی مۆڵەتی شۆفێری دیاری کراوە بەڵام بۆ نمونە لە پارێزگای هەولێر بە سیستەمێک مۆڵەتی شۆفێری دەدەن پێی دەڵێن سیستەمی کۆری ئێمە لە هاوچوێ سێمانی شانازی پێ دەکەین و دەڵین بە سیستەمێکی دەنیمارکی لە شوێنێکی تر بە شێوازێکی کلاسیکی و عێراقی و ئێستاش بە ڕەمپا و نازان بەچی دەدرێت ئەمانە تا ئێستا جورئەت و بڕیارێک دەرنەچوو کە ئەمانە یەک بخرێن زۆر جار خودی نووسینگەکانی شۆفێری بوونەتە ڕێگر لە بەردەم بڕیارەکانی حکومت و حکومت ئیتر وەستاوە لەم بڕیارە بۆ نووسینگانە ئەو نووسینگانە بەرپرس و بەڵێ زەرریانە زەرریان ئەگەر ئەو سیستەمە ڕێک بخرێ لە دیدی ئەوان زەرریانە کە ئەوان حەزەکەن بەم میکانیزمە بمێنێتەوە مستەفیدن ئیتر ڕێک بخرێ و بکرێتە کارێکی موئەسەساتی پێی خۆش نییە. لە دنیادا حکومت کاتێک کە بڕیار دەدا پێویستە عەرز بلەرزێ. پێویستە کە بڕیارێکی دەرکرد نقطە سەری دێر تەواو. پاش ئەوەی کە دیراسەی بڕیارەکانی کرد بڕیار دەدا و ئیتر ناسڵەمێتەوانێ. بەداخۆ ئێمە جاری وایە بڕیار دەبینین دوای هەفتەیەکی تر هەڵدەوەشێتەوانێ. ئەمرا بەڕێزە دەفەرمێت تەڕ یەک تەڕ وشک بە یەکە سوتاوە لە نێو ئەم ماتۆرسکیلانێکی گیراوە بەشێکی زۆر لە حەقیقەتی تێدایە بەڵێ ڕاستە مومکینە ئێمە لە ئەنجامی جێبەجێکردنی کارەکانمان زوڵمیشمان کردبێ کە بەداخەوە گەرچی ئیمڕۆ لە دوامین کۆبوونەوەدا بەڕێز بەڕێوەبەری هاتوچۆی پارێزگای سلێمانی جەختی لەوە کردەوە کە دەستەواژەی هەڕەمەکی بەکارهێنا وتی با بە هەڕەمەکی ماتۆرسکیل نەگیرێ پرسیارمان لێ دروست بوو وتمان یانی ڕوونتر پێمان بڵێ یانی چۆن بە هەڕەمەکی نەگیرێ یانی بۆ نمونە ماتۆرسکیلێک هیچ نەبێ کڵاوی سەرپارێزی بەکارهێناوە بۆ سەر کارەکەی ئەچێ لە ئاستی traffic light ەکەیا وەستاوە ئەبێ ئەمە فەرقین لەگەڵ گەنجێک کە پێشی ماتۆڕەکەی بەرزەکاتەوانێ و کڵاوی لەسەر نییە و هەردووکیان بە یەک چاو سەیر بکرێن. ڕاست. کارێکی تر ئەوەیە کە بەدەر لە مەرکەزیەتی پێدانی مۆڵەتی شۆفێری مەسەلی ئەم خاتونە ئاماژەی بە مەسەلی delivery کرد بۆچی بڕیارێک دەرناکرێت لەبەرەوەی کە ئەمانە پێویستە بە پێی یاسا ڕێک بخرێن، نابێ بە میزاج لە لە سلێمانی بە شێوەیەک ئێمە تەعامول کەین، لە هەولێر بە شێوەیەک، لە دهۆک بە شێوەیەک، لە سۆران و لە گەرمیان و لە هەڵەبجە بە شێوەیەک، ئەمە دەبێ مەرکەزی بێ، ئێمە لە ژێر چەتری حکومەتێکداین پێی دەوترێ حکومەتی هەرێمی کوردستان و لە لە ژێر سایەی وەزارەتی ناوخۆ حکومەتی هەرێمی کوردستانین دەبێ بڕیارەکان مەرکەزی بێ، نابێ بە میزاجی بدرێ، بەداخەوە زۆر لە بڕیار هەیە بەڵێ نایشارینەوە. لە ڕاستیدا جیاوازی هەیە لە نێوان پارێزگایەک بۆ پارێزگایەکی تر، لە هاتوچۆیەک بۆ هاتوچۆیەکی تر. دەسەکانە خۆش کاک محەمەد تۆ گەر هۆکاری هاتوچۆ هەبێت تۆ جەنابت فەرموودوتە من ماتۆڕەکەم لە بینی ماڵی خۆم بۆ سەر کارەکەم بەکارێنم ئەگەر لەو بینا پاسێکە بێت شتێکە بێ هۆکارێکی هاتوچۆی باشە بێت تۆ ماتۆڕ بەکارێنی؟ نەخێر بە هیچ شێوەیەک. باشە ئێستا کە ماتۆڕەکەشی گیراوە هۆکاری هاتوچۆی باشیش نییە چۆن چۆنی هاتوچۆکەی؟ کاک دەروون من ئێستا خودی خۆم کە ڕۆژانە هاچۆ بە ماتۆڕ هاچۆم بۆ سەر کارەکەمە کرد لە هەفتەیەکە بای 5000 بانزین مەکرد ئەو ماتۆڕ باشە باش بەشی هەفتەیەکێ کردم. بەڵام ئێستا گە ماتۆڕەکەم گیراوە من موچەکەم بڕی 350 هەزار دینارە باشە باش. تۆ گەر بێنی هەموو ڕۆژێ 6000 بی بە تەکسی ئەم سەراوسەر 24 هەزارم بۆ مێنێتەوە 24 ئایا ماڵ و مناڵ بە 24 هەزار بەڕێوە چێت؟ یعنی ئێستا ئەم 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 ئەمەی کە جەنابت باسیەکەی کاک محەممەد یعنی من بۆیە ئەمێ ئەو ئەو پرسیارەم کرد خۆم وەڵامەکەشیم لا بوو بەڵام ئەو جوابەم ویست کە ئێستا کردە یعنی کاک هەڵکەوت کەسێکی وەکو کاک محەممەد چی بکە؟ یعنی ئەگەر تۆ حکوومەت بی چۆن چۆنی مامەڵە لەگەڵ کەسێکی وەکو کاک محەممەد داکەی من بۆ خۆم لێرەوە جەرگم ژانی کرد کە 100% لە معاناتەکەی تێیەگەم لەوەی کە بەڕاستی قورسە هەفتەی 5000 بە هەفتەی 5000 ئەم پێشتر هاتوچۆی کردووە ئێ پاسێکیش نییە ماتۆڕەکەشی گیراوە ئیتر خوازانە بە چ هۆکارێک ڕەنگە بە تەکلیفی برادەرانە ڕەنگە بە پێ چوزانم چۆن چۆنی هاتوچۆ چۆن چۆنی چی بە حکومەت ئەڵێ؟ کاک دەروون کاک بەختیار قسەیەکی جوانی کرد لە کە وتی من بە شێوازێکی تر دەریە بڕم و وەڵامی پەینەکەی تۆش دەمەوە وتی بواری هاتوچۆ بوارێکی فەرامۆش کراوە لەلایەن حکوومەتی ئێمەوە من بە شێوازێکی تر دەریە بڕم کەوا مرۆڤ لە سێنتەری بیرکردنەوەی حکومڕانی ئێمەدا نییە دایمەن کە تۆ فەلسەفەی پەروەردە بۆ نموونە سەیر دەکەی ئەگەر لە فەلسەفەی پەروەردەیا مرۆڤەکە بەلاتەوە گرنگ بێ، هەموو ئەو چوارچێوەی پەروەردەیی کە بۆی دادەنێی ئەچێتە خزمەتی ئەوەوە. یانی واتە بە شێوەیەکی مرۆڤدۆستانە دایدەڕێژی بۆی بچێتە ئێمە بە درێژایی لە ساڵی ئەوەتەی سەدام ڕووخاوە هەتا ئێستا بە تایبەتی لە 2007 بە دواوە ئێمە هەموو شەش مانگ جارێک بەڕێوەبەرێتی هاتوچۆ ئەوانەی لە بواری هاتوچۆدا شارەزاییان هەیە قسە دەکەن ئەڵێن ئێمە لە کوردستان تیرۆری سپیمان هەیە ئەوەندە خەڵکمان لێ دەمرێ ئەوەندە خەڵکمان لێک پەککەوتە بێ ئەوەندە خەڵکمان لێ بە درێژایی ئەم چەند ساڵە بۆ نمونە وەزیری ناوخۆ لە هەرێمی کوردستان نەهات هەڵوەستەیەکی جددی بکە لە بەرامبەر ئەم هەموو هاوارەی کە خەڵک دەیکا خۆ ئەگەر لە مەنتقی حوکمڕانی ئێمەدا مرۆڤ سێنتەر بوایە، ئەبوایە ئەو قیژە قیژەی کە خەڵک چ بە ئامارەکان دەری دەبڕێ، چ لە هەواڵەکانا ئەڵێن ئیمڕۆ مەسەلەن لەم جەژنەیا بۆ نموونە ئەوەندە خەڵک بریندار بوو تیا چوو، ئەبوایە وەڵام بدرێتەوە. واتە خاڵەکەی تر حوکمڕانی ئێمە بۆ نموونە سیستەمی گواستنەوە لە لای ئێمە شتێکمان نییە بە واقعی پێی بوترێ سیستەمی گواستنەوەی بە کۆمەڵ. شتێک هەیە ناوێنێن گشتی ها کۆمەڵی خەتمان هەیە ئەم خەتانە بۆ خۆی جۆرە لە بازرگانیشی تایە یعنی خەتەکان ئەفرۆشرێن و ئەکڕێن هەندێک چارەسەر هەیە ئەکرێ بکرێ بۆ نمونە نمونەیەکی سلێمانی دەدەمێ ئێمە 6 مەتریمان هەیە خەڵکێک بۆ ئەوەی لە زەرگەتەوە بچێ بۆ خەستەخانەی هیوا ئەبێ دوو تا سێ پاس بگۆڕێ باش نییە؟ ڕاست. ئێ باشە ماوەیە لەوە پێشەم بەڕێز کاک فەرەیدون باسی کرد هەم کۆمەڵێ هەتا محافزی سلێمانیش پارێزگاش باشی کرد باش تۆ ئەگەر بێت و لەسەر ئەم شەستیە کۆمەڵێ پاس قسە لەسەر میترۆ نەکەیت قسە لەسەر ئەوە نیە ئەمە بەردی باسی شتێ بکەین با باسی شتێ بکەین کە جێبەجێ بێ خەیاڵ پڵاوی نەکەین و میترۆ نازانم پاس هەیە وەکو ئەوانەی بۆ نمونە لە تاران هەیە پاسی درێژە دوان بە یەکەوە وەکو ئۆکۆردیۆن بە یەکەوە بەسراوە باشە. ئەم پاسانە ئەگەر بێت و بەم چواردەورەیە لە سەعاتی دیاری کراو بسوڕێتەوە کاک هەڵکەوت دوور نەڕۆین یانی زەمانی بەڵێ زەمانی کاتی پاسی مەسڵەحەیان پێ وت یانی بەڵێ نمونەی ئێوە یانی 20 ساڵ پێش ئێستا ئەم شتە بۆ ئێستا من ئەڵێم ئەگەر حکوومەت مرۆڤی بەلاوە گرنگ بێ پێویستی بەوە هەیە بێنێ گواستنەوەی بۆ بەهێز و باشە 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 بنی بە کورتی جوابم بەرەوە یعنی من پێم خۆشە تۆ لە دیوێکا قساکەینە وەکو هاتوچۆ قساکەینە وەکو کاگەڵکە و قساکەینە وەکو کاک محەممەدیش قساکەی یعنی ئەگەر لە ڕووی پیشەکەی جەنابتەوە لە ڕووی تێڕوانینی تۆ لە ڕووی ئەوەی کە هەمیشە ڕۆژانە ئەبینین ئەم هەموو کێشە کۆمەڵایەتیانە هەیە سەیرەکەی چوزانم باوک مناڵی خۆی کوژێ مناڵ باوکی خۆی کوژێ ئەم هەموو سترێسە هەیە لەم وڵاتە سەرباری ئەوەی کە سەیرەکەی کابرا گەرمایەتی کارەبای نییە کابرا گەرمایەتی ئاو نییە بیکاتە موبەریدەکەیەوە کابرا چوزانم ناتوانانی وەکو پێویست هات و چۆ بکات سەرباری ئەمانەش ئەمانەش بەشێک نییە لەو مشکلانی کە ئەم گرفتە کۆمەڵایەتیانە دروست دەکەن کەسێکی وەکو کاک محەمەد بە دڵنیاییەوە کە ماتۆڕەکەی گیرا و نمونەکانی ئەویش هەر خاوەنی هەر یەک لەم ماتۆڕانە کە ئەتوانم ئەگەر ئیحتیمالە هەزاران بۆ سەروو ماتۆڕ بێ بەڕاستی یعنی ئێستا لەم هەزار خاوەن ماتۆڕی کە ماتۆڕەکانیان دەستی بەسەرا گیراوە ئەگەر بۆ چەند ڕۆژێکیش بێ ئەگەر بۆ مانگێکیش بێ گرفتێکی دەرونی لایەن دروست ئەبێ و ینی ئەین تۆزێک وردم کردەوە بەڵام ڕەنگە تاو بێ وردکردنەوەکەم ینی کاتێک کە کاک محەممەد و نمونونەکانی ماتۆڕێکیانە گیرێ و زەرەرێکی مادی ئەکەن و ئیشەکەیان پەکێکەوێ و احتیمالە خاوەنی ئیشەکە دەریکا و چوزانم یەک دنیا گرفتی تر کە من نازانم چۆنە ئەم گرفتانە کێشە کۆمەڵایەتەکان گەورەتر ناکات. بێگومان ئەمە هەم کاریگەری لەسەر دەروونی ئەبێت هەم لەسەر ژیانە کۆمەڵایەتیەکەی. ئەو نمونەی کە ئێستا ئێوە هێناوتانە نمونەیەکی جوانە و پێی وتی وتی من موچەکەم ئەوەنەیە و بێگومان بە کە ڕەنگە ئێستا گەر کاکە ئەمڕۆ بەیانی ماتۆڕەکەی نێنەوە من نازانم ڕێکارەکان چۆنە ئەیەنەوە نایەنەوە ئەوان نازانم بەڵام ئەگەر دەستی نەکەوێتەوە ئەوە ناچارە بێت هۆکارێکی تر بگرێتە بەر چزانم دووباراچە قەرزەکات و دانەیەکی ترەکڕێ چکە بەڕاستی بەکارهێنانی ماتۆڕ ڕەنگە زۆربەیان بۆ ئەوە بێت چکە یەکێکە لە ڕێگا خێراکانی گواستنەوە و ڕێگایەکی هەرزانە تۆ کاتێک کە ئەم دوو خاڵە positive ەیە بێ تۆ ناکرێ ڕێگری لە هیچ تاکێ بکەی پێ بڵێ کە تۆ من ئەم ڕێگایەت لێ ئەگرم ئێ باشە تۆ باشە با ئەمە بەکار نەهێنێت دا موچەیەکی باشی بەرە بۆی کە بتوانێت بە تەکسی هاتوچۆکە بۆی کە ڕێگایەکی دروست و تەندروستی پیشان بە بۆی بتوانێت پاسێکی ڕێک و پێک پاسێکی مەزبوط. باشە با باشە بە حەلی ئەزانی ئەگەر ڕەش بگیری بکرێمە من من فۆرمی بەرنامەکە وا قسەمان لەسەر کردو لەگەڵ لایەنی پەیوەندیداری شاوە لەگەڵ کاک بەختیاری شا قسەمان کردووە کە دوای ئەم بەرنمەیە ئیتر بە فعلی دەست بکرێت بە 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 گرتن و بە یاساییکردنی ئەم ماتۆرانەی کە هەیە بەڵام ئەگەر بەم جۆرەی کە کراوە لە رابردووا بکرێت تۆ بە ئەرێنی ئەزانی؟ دەستبەسەرداگرتنی ئەم ماتۆڕانە تەنها ئەوەیە بۆ ماوەیەک تۆ لەلای خۆت دەیهێڵیتەوە. نرخی ماتۆڕەکان لە بازاڕەکانا هەرزانن، ڕەنگە بتوانی بە 50,000 بۆ 80,000 دانەیەکی تر بکڕیت. ئەمە چارەسەر نییە، بەڵکو ئەتوانی ڕێگایەکی تر بەکاربێنیت. کاتێک کە تۆ گەنجێکە بینی بە نادروستی ئەم ماتۆڕە بەکارێنێ ئەتوانی تۆ ڕێنمایی بکەیت. ئەگەر وابێت کەواتە توێژەری کۆمەڵایەتی و دەروونی لەم وڵاتە ئیشی چێ بێت؟ کاک بەختیار ئێوە چۆن چۆنی ئەتوانن کۆنترۆڵی ئەو شۆفێر گریمان خۆ گەر ماتۆر ماتۆڕێکیش ئێمە دیاردەکەمان لەسەر ئەو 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 بێزارکردنەی خەڵکە گریمان ماتۆر سوارێک مۆڵەتیشی هەیە و سەرەتاشی هەیە و ژمارەشی هەیە گریمان یاساکە وا بوو مات بەڵام سەرکێشی کرد ئێوە چۆن چۆنی کەشفیەکەن ینی ئێوە ئیلا بێ بە قودرەتی قادر بەر با بڵین کۆنتترۆلەکانی ئێوە بکەێ مفرەزەکانی ئێوە بکەیان چۆن چۆنی ئەو کەسانە ئەگرن یەکێک لە هۆکارەکانی ئەوەی کە دەڵین بواری هاتوچۆ فەرامۆش کراوە بۆ نمونە دەبێت تەکنەلۆژیا هاوردە بکرێ بۆ ناو سێکتەری هاتوچۆ دەبێت چاودێریەک هەبێ چاودێریەکی تەکنەلۆژیایی لەسەر شەقامەکان هەبێ ئێمە لە هەرێمی کوردستاندا ئەوەی کە خەمی لێ خوراوە بەس کامێرە پیاکەن چۆن خێرایی دەستنیشان کە بیگرێت و غەرامەی بکە ئەسڵەن موسساتی هاتوچۆ ناشیرین بووە لەبەر چاوی خەڵک لە دیدی خەڵک حەزەکەی با ئێمەمانە سە تەوزیح بدەین دەڵێن موسساتی هاتوچۆ بەس بۆ پارە پیاکردنە ئەسڵەن زۆر قسەی نابەجێ لە ڕێی تۆڕە کۆمەڵایەتەکانمان پێدوترێ ڕوخسارمان ناشیرین بۆ لەبەر چاوی خەڵک لە کاتێکدا ئێمە هەدەفێکی سامیمان هەیە لە جێبەجێکردنی یاساکانی هاتوچۆ دەمانوێ سەلامەتی کۆمەلگا بپارێزین دەمانوێن یاسا و نزمەکان جێبەجێ بکرێ وەکو پێویست دەمانەوێ کە خەڵک پارێزراوە بێ لە کارەساتەکانی هاتوچۆ بەڵام هاوڵاتی بۆ ئەو انطباعی لا دروست بووە پارەیەکی زۆری لێ سندرێ ژینگانەیە قیرانەیە نازانم کێشی قەپانی ئۆتۆمبیلە بار هەڵگرەکانە کەچی بە جادەیەکە ڕە دە تاسەی تایە ئەی کامە دەرهاوێشتەی ئەو پارانی کە لێتان وەرگرتم منی هاوڵاتی وا بیرەکەمەوە کە خەڵکێکە ڕاست من ئەم ئێوارەیە لێ توێرنێکە لە شەقامی بازنەی مەلیک مەحمود بەرامبەر خەستەخانەی فاروق پێچم کردووەتەوانی زرمەم هاتووە لە ناو چاڵەکە کەوتوم من دڵم ژانی کردووە کە ڕاستە ئۆتۆمبیلەکەی حکوومەتە ئەی باشە هاوڵاتیەکە ئۆتۆمبیلەکەی بە قیست و بە قەرز هێنابێ دەبێت چیمان پێ بڵێ ئەی ئەو پارەیە کە وەرەگیرێ عادی بزانم لە کوێ تەوزیف کراوە ئێستاش پێمان ئەڵێن پینە و پڕۆی شەقامەکانەکەین کاک دەروون حەزەکەم من شتێک بە جنابت بڵێم دەبێ ئینشاڵا بۆ ئەم کابینەی نوێ لەم حکوومەتە تازەیەدا کە حکوومەتێکی بەهێزە بێ ئینشاڵا هەمومان ئومێدمان پێبەستووە و ئامانجێکی ڕوونی لەبەرچاوە دەبێ لە هەموو ڕوەکان بەهێز بێ و دادپەروەر بێ دەبێ سەواب و عقاب هەبێ لە ماوەی نزیکەی هەفتەیەک کەمتر، بەڕێوەبەرایەتی هاتوچۆ هەڵمەتی دەستگرتنی ئەم ماتۆڕانەی دەستپێکردووە، سەرووی 250 ماتۆڕسکیل دەستی بەسەرا گیراوە، ئەزانی لە ماوەی ئەم هەفتەیە لە بەپێی ئامارەکان لە ساڵەکانی ڕابردوو لە ساڵێکا 200 ماتۆڕ نەگیراوە، 100 ماتۆڕیش نەگیراوە لە ساڵێکا. لە ڕابردوودا هیچ لێپرسینەوەیەک و بەدواداچوون نەکراوە لە ڕووی ئامارییەوانێ بزانن کەفائەتی ئەم ئەفسەرانە چۆن بووە، ئایا ئیش ئەکەن یان کاتە کوژن و ئێستا بۆ ئەمەندە ئیجرائات کراوە. دواتر ئەمە ڕایەکی شەخسییە، ڕای موئەسەسەی هاتوچۆ نییە، با ئەگەر مەحسوب بێ لەسەر خۆم مەحسوب بێت. لە دیدی ئێمە وەکو ئەفسەرێکی هاتوچۆ ئەسڵەن گرتنی ئەم ماتۆڕسکیلانە بەم شێوازە سیستەمێکی کلاسیکیە ئەسڵەن ئیجحافی تایە ئەگەر لە من بپرسی ئەمە شێوەیەکە لە ئینتقام لە شۆفێر دەسەنرێ ئاخر خەڵکە گرین ئەڵێن ماتۆڕەکە تۆمار نەکراوە تۆماریشی ناکەین خۆمان لە ناهاتوچۆدا بڕیارێک هەیە پێمان دەڵێن تۆماری مەکەن. ئەشیگری ئەڵێی بۆچی تۆمارێ نەکردووە؟ بۆ تۆمارێ نەکردووە؟ ئاخر ئەمە یانی پێم وایە حاجی بۆ ئێوەش دروست دەکاوە. کاک دەروون وای لێ هاتووە ئێمە لە ڕوانگەی کۆمەڵگا وەکو شەڕفرۆشێکمان لێ هاتووە. خەڵکە گرین ئەڵێ ماتۆڕەکەت تۆمار نەکراوە ئادەی حجزی کەن. ئەڵێ دە باشە بۆم تۆمار کەن وەڵی تۆماریشی ناکەین بۆت. ئەمە شەڕ فرۆشتن نییە. دەبێ سنوورەکانمان قایم بێ. ئەم هەموو ماتۆڕسکیلە بە یەدەگ دێتە ئەم هەرێمی کوردستانە بە ناوی پارچە دێت. لە دوکانێک دەبەسترێ. لایەنە پەیوەندیدارەکان بۆ قسە ناکەن. پرسیارێک زۆر جار دەکرێ حەزەکەم لێرە با من بیکەم. پرسیارەکە ئەوەیە دەوترێ ماتۆڕسکیلێک لەسەر شەقامەکان ئەگرن ئەی ئەو هەموو پێشانگای کە پڕێتی لە ماتۆڕە بە کرێ ئەدا دەیفرۆشێ بۆ بۆ قسە ناکەن لە وڵام لە وڵامدا ئێمە دەڵێین مۆساتی هاتوچۆ ئێمە قسە لەسەر ئەو ماتۆڕانە دەکەین کە بەکار دەهێنرێ بە فعلی ئەوانەی تر ئیشی پارێزگاکانن قایمقامیەتە ناحیەکانن ئەو لیژنانەی کە هەیانە دەبێت تەفعیلی کەن ئەم هەموو دوکانانە چۆن کراوەتەوە ئەم عەقدانەی کە دەکرێت عەقدێکی لە کوێیە دەو ماتۆرە؟ ئەسڵەن عەقدی تیا هەڵخەڵەتاندنی کڕیارە گەنجێکە ئەزموونی نییە لە حەیات لەو وایە ئەم وەرەقە کۆپی کراوەی کە دەیتێ ئیتر ئەمە بە مەنەفێس حسابە بەڵگەیە لە ڕووی لە هاتوچۆش دەڵێ هیچ مەفعولێک و هیچ قیمەتێک و هیچ بەهایەکی نییە ئەمە ستەمە لە هاوڵاتی دەکرێ ئیجحافە لە ڕووی قانونی ئەو دەستەواژەیە با بەکاربێنم ئیجحافە دەکرێ بڕیارێکی ڕاست و دروستمان بەرێ بەرچاو ڕوون ئادەی ماتۆڕ چۆن تۆمارەکرێ ڕسوماتێکی با معقول و منطقی بێ نەک ماتۆڕەکە بای 100 هزار بێ و بچی ڕسوماتەکەی ئەمەندە 100 دلار بێ. باشە باشە ینی سنوورەکان من من پێم وابێ بە قسەیەکەی ئەمێ پشتڕاستی کەیتەوە ینی سنوورەکانی کوردستان بەڕاستی بەڕاستیانی ئەمەندە بەرەڵایە لەم لاو لەولا ئەوترێت کە ماتۆر لە سنوورەکانەوە دزرێ بۆ من لە ئێرانەوە دزرێ کرێ بەس ناکرێ بە شێوازێکی ڕەها قسە بکەم لەبەرەوەی باشە نمونە هەیە؟ دەبێ نمونە هەیە ماتۆر ئەوە کاری بەڕێزتانە کاک دەروون ئێوە میدیاکارن دەبێ ئیعلام بەدواداچوون بکا بۆ ئەم حەقیقەتانە سەرەداو بدۆزێتەوە حەقیقەتەکان گەر ماتۆرێک بە دزی بێتە سلەیمانیەوە گەر ئەگەر تەنکی بانزینەکەی پڕ بێت لە تلیاک و TNT شەریەت خۆ. بێگومان لە ڕووی ئەمنیەوە زۆر خەتەرە. زۆر کردەوەی تیرۆریستی هەیە بە ماتۆرسکیل دەکرێت لە عێراق و لە وڵاتانی دراوسێ. ماتۆڕێکە ڕەقەمی پێوە نییە بە سەت سەیتەرە و بە سەت زاڵگەیا بڕوا کەس لێپرسینەوەی لەگەڵ ناکا. دەست خۆش قسەی ئەخیرتم بۆ حازر کە با من سنوور هەموو سنوور بەڕەڵا نییە حەزەکەم با ئەو تەوزیحە بدەم ڕەنگە چەند عەناسرێک هەبێ وەکو پێویست بە کاری خۆیان هەڵەسن ماتۆڕسکیل دزە بکا بەڵام هەندێکی تریش هەیە قانون جێبەجێ دەکەن و بە مەسوولیەتەوە کار دەست خۆش کاک محەممەد دوا قسە چییە؟ ئەتەوێ چی بڵێ؟ کاک دەروون ئەگەر دەرفەتم بێ من چەند قسەیە بکەم فەرموو. مەبەست لەو قسەی من کە کردم وتم بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی و هێزەکانی ئاسایش هێزەکانی ناوخۆ تەڕوشک بەیەک وەستێنن مەبەست لەم قسەی من چییە؟ سەیرکەی کابرا ماتۆڕێکی سێ تایە کڕێ بۆ کەسابەت ڕەقەمە 14 15 وەرەقەی پێیە باشە حەملەیەکی ماتۆڕ ئەکرێت ئەمرێک دەرەکرێت کە ماتۆڕ بگیرێت سەیرەکەی ڕەقەمەکەشی پێوە گیرێت باشە ئەمە لە ڕووی هەندێکی لەسەر سێ گیرێت با ڕاستی ئەوەش بڵێ ینی یعنی ئەمە شەلم کۆرم نییە هەچی مات ئەمە بێ مۆڵەتی تیا ماتۆڕان عفو بێت بێ تابلۆی تایە بە تابلۆشی تێدایە. هەندێکی لەسەر سەرپێچی ئەکرێ هەندێکیشی لەسەر ئەو بنەما یاسایانەیە. تەماشاکەین سێرەکەین ماتۆڕی ڕەقەمیش ئەگیرێت باشە من لەگەڵ ئەوەیانی ماتۆڕی ڕەقەم بگیرێ ئەگەر شۆفێرەکەی سەرپێچی کرد مەرجوع یاسا ئیجراتی لەگەڵا بکات بەڵام سێریشەکەین ماتۆڕ هەیە نە مەنەفێسی هەیە ڕەقەمی شانسی دەستکاری کراوە ساڵانسای دەستکاری کراوە بۆ سەوت بۆی سەوتی دەرکات خەڵک ئیزعاجکە بە هیچ شێوەیەک من وەکو خۆم وەکو گەنجێک وەکو ماتۆڕ سوارێک پشتگیری یاساکەم مەرجوع نیە ماتۆڕە بدرێتەوە بە خاوەنی. دەست خۆش ئێوەش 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 قسەتان هەیە چونکە کاتم تەواو بوو دوو سێ دەقەیەک ماوە ئێوەش قسەتان هەیە لەسەر ئەوەی کە ئێوەش با بڵێین هاوخەمن کە ئەو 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 شۆفێری ئێوە ناشرین کراوە لەلایەن هەندێک خەڵکی بە تەئکید بە تەئکید. دەست خۆش کاک هەڵکەوت دوا قسەم بۆ بکە بەرەو چارەسەر. لە ڕاستیا حکوومەتی نوێ پێویستی بەوە هەیە کەوا سیستەمێکی مۆڵەتپێدانی هاتوچۆی هەمەلایەن کە ماتۆڕ و تایبەت و پاس و لۆری و قاترە و مەقتورە و یانی هەموو ئەمانە دروست بکا و بۆ ئەمەش هیوادارم وەکو قۆناغی پێشوو مەسەلەی مرور و حکوومەتایەتی لە بواری مرورا تێکەڵ بە حیزبایەتی نەکرێ. کاری مرور کاری حکوومەتایەتییە، کاری ئەوە نییە ئەمە شەڕە لە بەینی تێڕوانینی سەوز و زەردە لە بەینی ئەفسەرێکی باڵای پارتی و ئەفسەرێکی باڵای یەکێتیدا. هەتا ئەبێ ئاوڕ لەوە بدەینەوە کارەساتی هاتوچۆ ئەگەر بەم شێوازە بەردەوام بێت لە ساڵانی داهاتووە مەترسیەکی زۆر زۆر گەورەتر بۆ کوردستان دروست دەکات. با ئێمە چوارچێوەیەکی ئوسوڵی، با ئێمە یاسایەکی هاتوچۆ لە پەرلەمانی کوردستان دەربکەین، چونکە ئەوەی 2019 کە ئێستا دەرچووە و با بڵێین لە لە وەقایع عێراقی بڵاوکراوەتەوە یاخوا دەرنەچوایە لەبەرئەوە نەک هەر یاسا نییە هەر زۆر لەوەی ساڵی 2004 86 زۆر هەر زۆر بێ مستەوە. دەست خۆش تۆ بۆ قسەی خیر دانێم چکە مەبەستمە کاک بەختیار یەک یەک دەقە. دوا قسە و دڵخۆشکەری ئێمە چییە کە دوای ئەم بەرنمەیە چیە کرێت و چی بە خەڵکیش بڵێ؟ زۆر دیاردە هەبووە لەناو هەرێمی کوردستاندا لە ڕێی میدیاکان کاتێک کە تیشکی خراوەتە سەر چارەسەریشی بۆ دۆزراوەتەوانێ کێشەکانی هاتوچۆ لەناو هەرێمی کوردستاندا دەردێکی بێدەرمان نین. بواری ماتۆرسکیلیش بە هەمان شێوە زۆر سادە و ساکارە بڕیارێکی جەریئانە و مەنتیقیانە و مەدروسی ئەوێ بڕیار دەربکرێ چۆن ماتۆرسکیل تۆمار بکرێ بڕیار دەربکرێ کە متابعەیەکی قانونی ئەکتیڤتر چۆن چۆنی شۆفێری پێ بکرێت چۆن لێ لێ خوڕێ وەڕ یەک بخرێ ئەم سیستەمە لە ناو هەرێمی کوردستانە دەبێ یەک بخرێ مۆڵەتی شۆفێری بەم شێوازە نابێ لێرە بە جۆرێک لێرە بە جۆرێک ناکرێ لە هیچ شوێنێک لە دنیادا مومکینە لە مۆزەمبیقی شتیوانە بێ لە پارێزگای بە شێوازێک و لە پارێزگایەکی تر بە شێوازێکی دیکە بێ دەمانە دەبێ ڕێک بخرێ و دەبێ مافی هاوڵاتی بەڕاستی پێشێل نەکرێ ئەم ئیجرائاتە هەڵەیە هاوڵاتی پارەیەکی بڵێ بۆ بکە بە دوا قسە ئەمە ئەمەی کە گیراوە پێشێلکردنی مافی هاوڵاتیە ئەوانە ناکە سەرپێچیان ناڵێم بەڵام بە شێوەیەک لە شێوەکان بەڵێ تێدایە. دەست خۆش دەست خۆش هێڤی خان دوا قسە. مرۆڤ بوونەوەرێکی ئاڵۆزە، حەزی بە تاقیکردنەوەی شتەکانەیە، حەزی بە سەرکەشیە، زۆربەی ئەوانەشی کە بەکاریێنن گەنجن و حەزیان بە تاقیکردنەوەی شتە تازەکانێ وەکو ئەوەی ئاماژەت پێکرد چارەسەر ئەتوانین بڵێین چارەسەرەکان بکەین بە دوو بەشەوە بەشێکیان لەسەر ئاستی کەسایەتی خاوەنی ڕێستۆرانت و مەتعەمەکان چۆن هەر کارمەندێک کاچێت بۆ شوێنێک کارەکە گرێبەستی هەیە بۆ ئەوانیش گرێبەستێکە بێت ئەمە چۆنێتی کارکردنەکەتە پێویستە بەم شێوەیە بڕۆی ئەو کاتە خواردنەکە تێمە و پێویستە لەونا بیگەێنی وەکو ئاستی حکوومەتیش چۆن هێزەکانە چۆن ڕاستەخۆ دەستەگرن بەسەر ماتۆرەکە و ئەیگرن لەو کاتەیە وەرەقەیەکی بەنێ پسوڵەیەکی بەنێ بەڕێزەکەم تۆ لەو ڕۆژە سەردانمان بکە دوو سەعات بۆ سێ سەعات ڕێنمایی دەرونی تێینێ بۆ ئەوەی ئەم جاران ئەگەر بەکارت هێنایەوە ئەچوی دروستی خۆت و ئەوانی کەس دەسەکانی خۆش بێ منیش لە کۆتایی بەرنامەکە ڕێک بە وەزیری ناوخۆی هەرێمی کوردستان ئەڵێم کەریم سنجاری من لێرەوە بە جەناب تەڵێم کە بەڕاستی بەڕاستی هیچ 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 ڕوون نییە و هیچ شەرعی نییە بەڕێوبەراتی هاتوچۆی هەولێر بە سیستمی کۆری ئەڕوا بەڕێوە بەڕێوبەراتی هاتوچۆی سلیمانی بە سیستمی دانیمارکی خوازانێ بەڕێوبەراتەکانی تر بە چ سیستمێک گەڕم بەڕێوە و لە ئەنجامی ئەم ناڕێکییە و لە ئەنجامی تێکەڵکردنی عەقڵی حیزبی لە ناو موئەسەسە گرنگەکانی ئەم وڵاتە ئە ئەوەی لێکەوتۆتەوە و سەدان قوربانی وەکو کاک محەمەدی لێکەوتەوە. من هیوادارم دەروون و دیاردە بۆ ئەم دیاردەیە دوای ئەم بەرنامەیە لایەنی پەیوەندیدار بە جدی بکەوێتە چارەسەرکردن، چارەسەرێک نەک ڕووی ئێمەش زەرکەن و کۆمەڵێک گەنجی گیرفان بەتاڵ و هەژار تەعنی ئێمە بکات و ڕەخنە لە ئێمە بگرێت کە ئێمە بەرنامەمان دروست کردووە زەرەرمان لە گیرفانی ئەوا و لەو لاشەوە بازرگانە چاوچنۆکەکان بە هەزارەها ماتۆڕ بکەن بەم دیوا و بیفرۆشن بە نمونەکانی وەکو کاک محەممەد و بەڕێوبەرایەتی هاتوچۆش بە بێ ئەوەی کە یاسایەکی مەدروسی پێ بێ کە خۆشیان قبوڵیان نییە ئەوەی کە ئەیکەن لە ئێستایا گیرفانی کاک محەممەد هەڵتەکێن و ماتۆڕەکەی لێرە فڕێن و بە شۆفڵ بچێ بەسەریا هیوادارم شتێکمان کردبێ و ئەکیدیش دوابەدوای ئەم بەرنامەیە کوردستان 24 و دەروون و دیاردە تەحقیق لەم دیاردەیە کەین و بەرەو چارەسەری بەین وەک هەر دیاردەیەکی تر. کاتێکی خۆش.